سڵاتە لەبێت خوێندکاران ئەزیزی پۆلی 12 ئەمڕۆ دەست دەخینەوە بە بابەتی ئیپسۆد لە ئیپسۆدی سێیەم و دەست پێ بکەین. ئیپسۆد 3 ئیپسۆدی سێیەم The Sea Cook چێژ لە نێری دەریا. I go to Bristol ئەچمەوە بریستڵ. It took longer than 3 weeks until we were ready to go to sea. سێ هەفتە زیاتری برد تاوەکو ئامادە بووین بچین بۆ دەریا. A ship was being prepared by the squire. کەشتیەک لەلایەن سکوایەوە ئامادەکرا بوو. And Dr. Livesey had been called away to London. دکتۆر لیڤسیش پەیامێکی بۆ هاتبوو تاوەکو بچێ بۆ لەندەن. During that time لە ماوەی ئەو کاتەیە I lived at the Hall with old Tom Redruth. لەگەڵ تۆم ڕێدرەثی پیرە لە هۆڵەکە ژیان. ئەمە یەکێکە لەو پرسیارانەی کە لە وزاریە هاتوتەوە ئەڵێ کاتێک کەشتێک لایەن کێوە ئامادەکرا لەلایەن سکوایەوە وە کێش بانکرابوو بۆ لەندەن. دکتۆر لیڤسی دوو بۆشاییە یان لە وزاریە هاتوتەوە ئەڵێ ئەو کات لە ماوەی ئامادەکردنی کەشتێکەیە جیم لەکوێ بوو ئەڵێ لە هۆڵ لەگەڵ old Tom Redruth and spent hours looking at the map. چەندین کاتژمێرمان بە سەیرکردنی نەخشەکەەوە بەسەرە برد. Imagining every small detail. هەموو وردەکاری بچووکەکانمان هێنایە بەرچاوی خۆمان. And dreaming about what would happen when we finally go to the island. خەونمان بەو شتانەوە ئابینی کاتێک لە کۆتایی ئاچینە سەر دوورگەکە چی ڕوایە. And so the weeks passed بەو شێوە چەندین هەفتە تێپەڕین until one fine day a letter arrived تاوەکو ڕۆژێکی خۆش نامەیە گەیشت. Old Anchor Inn لایەنەی Old Anchorەوە Bristol لە بریستڵە March 1st یەکەم ڕۆژی مانگی سێ. Dear Hawkins Hawking John, the ship has been bought and is ready to go to sea. کەشتێکە کڕا و ئامادەیە بچێ بۆ دەریا. What a ship! کەشتی چ کەشتیەکە. She is easy to sail. لێخوڕینی ئاسانە. Weighs 200 tons. کێشی 200 تەنە. And her name is Hispaniola. ناویشی هیسپانۆلا. My old friend هاوڕێکۆنەکەم blandly. ئەمەش لە وزاری هاتوتەوەڵێ کێ یارمەتی سکوایی یان لە کڕینی کەشتەکەیە. Help me to get here. یارمەتیام بیکڕم. He worked so hard for me. زۆر خۆی ماندوو کرد لەگەڵم. And so بەم شێوەیە I must say دەبێت بڵێم did everyone else in Bristol. هەموو ئەوانەی تریش لە بریستڵ بە هەمان شێوە هاوکاریان کردم و خۆیان ماندوو کرد. As soon as they heard where we were going. کەی خۆی یارمەتیان ناوە هەرکە گوێیان لێ بووە بۆ کوێچن. To find the treasure I mean بۆ دۆزینەوەی گەنجینەکە مەبەستم ئەوەیە. یعنی هەرکە گوێیان لێ بووە ئەم پیاوە بۆ کوێچێ ئەم کەشتی هیسپانۆلایە کڕێ لە بریستڵ بۆ ئەوەی بچێ بۆ دوورگەی گەنجینە بۆ ئەو گەنجینە بدۆزێتەوە هەموویان خۆیان زۆر هیلا کردووە و یارمەتیان ناوە. ئەم پیاوەش لە دڵسافی خۆی وەی زانیوە خەمی ئەویانە. بەڵام هەمویان شین هەریسەکان بۆ خەمی دۆزینەوەی گەنجینەکەیان بووە. Finding the crew was a problem at first. سەرەتا دۆزینەوەی تاقمێکی دەریایی دەستێکی دەریایی کێشە بوو. And I could only find a few men. توانیم تەنها چەند پیاوی کەم دۆزمەوە. But then بەڵام دواتر by luck بەبەخت بە گوێرەی بەخت I met an older sailor. دەریاوانێکی بەتەمەترم بینی. He has an inn یانێکی هەیە. So he knew all the sailors in Bristol. بۆیە هەموو دەریاوانەکانی بریستڵە ناسێ. He was ill for a while. ماوەیەک نەخۆش. But now he wants to work as ship's cook to get back to sea again. بەڵام ئێستا ئەوەکو چەشدەنەری کەشتەکەی ئیش بکات تاوەکو دووبارە بچێتەوە بۆ دەریا. Long John Silver he is called. پێڵێن Long John Silver یاخود ناوی Long John Silverە. He has lost a leg. قاچێکی نەماوە. Poor man. ئەو پیاوە داماوە. I told him immediately that he would be our ship's cook. یەکسەر پێم وت کە ئەبێ بە چێژدەنەری کەشتەکەمان.
Well, I thought I had just found a cook. بەڵێ پێم وابوو تازە چێژلێنێکم دۆزیوەتەوە. But in addition I have found a whole crew. بەڵام سەرنجام تیمێکی دەریایی تاڵم دۆزی بوو. He had soon found us a group of the toughest old sailors. هەرزوو بەهێزترین دەریاوانە کۆمەڵێک لە بەهێزترین دەریاوانە کۆنەکانی بۆ دۆزینەوە. He then got rid of the weakest 2 of the 6 or 7 men I had already employed. هەرزوو دوان لەو شەش پیاوەیان حەوت پیاوەی کە پێشتر دەست بەکارم کردبووم بە ئەندامی گروپەکە دوو لە لاوازترینیانی دەرکرد. واتە لەم شەش حەوتە دوانیان زۆر لاواز بنم دوانانی دەرکردووە. I'm very well. من زۆر باشم. But I won't be happy until we are at sea. بەڵام تا نەگەنە دەریا دڵخۆش نابم. So both you and Redross must come to Bristol tomorrow. کەواتە بۆیە ئەبێت تۆ Redross هەردووکتان سبێنێ بەمە بریستڵ. John Trelawney. ئەمە ژێکێکە لە پرسیارەکان کە لە وزاری هاتووە ناوی تەواوی سکواد Trelawney چییە؟ John Trelawney. PS ئەم PSە بۆ بەکارێکاتە لە نامەیەکە شتێکی بیرەچی بڵێ ئەها با ئەمەش بڵێم. I forgot to tell you that blandly بیرم چوو پێتان بڵێم کە blandly who will send a ship to look for us کە شتێک ئەنێرێ بۆ ئەوەی بۆمان بگەڕێ. If we don't come back by the end of August ئەگەر لە کۆتای مانگی هەشتا نەگەڕێینەوە. ئەمە ژێکی ترە لە چی؟ یەکێکی ترە لە پرسیارەکانی وزاری ئەڵێ کێ کە شتێک ئەنێرێ بۆ ڕزگارکردنیان ئەگەر تاوە کۆتایی مانگی هەش نەگەڕێنەوە. بێگومان blandly has found as a captain. کاتنێکی بۆ دۆزی وینێتەوە. He is a little too serious. تۆزێک زۆر جدیە. But in every other way بەڵام لە هەموو لایەنێکی ترەوە he is an excellent man. پیاوێکی زۆر باشە. A real treasure. گەنجینەیەکی ڕاستەقینەیە. Trelawney has been talking to people. I said to Redross. بە ڕێدرەسم وت Trelawney قسەی لەگەڵ خەڵک کردووە. Dr. Livesey will not like that. Dr. Livesey ئەوەی بەدڵ نابێ ئەوەی پێی خۆش نابێت. But I was very excited to hear the news that the ship was ready. بەڵام زۆر بەپەرۆژ بووم کە ئەو خەبەرەم بیست کە کەشتیەکە ئامادە بوو. The next day بۆ ڕۆژی دواتر I said goodbye to my dear mother and the little bay where I had lived since I was born. بۆ ڕۆژی دواتر ماڵاویم لە دایکی ئازیزم و ئەو کەنار دەریا بچووکە کرد کە لە کاتی لەدایک بوومەوە لێی ژیا بووم. And then Redross دواتر لە Redross و and I left for Bristol in the evening. بۆ ئێوارەکەی و شوێنم بەجێهێشت و چوون بۆ Bristol. It was early the next morning. سبەی بەیانی زوو when we arrived in the city کاتێک گەشتینە شار and walked down to the docks کاتێک گەشتینە شوێنی وەستانی کەشتیەکان to meet Trelawney تاکو Trelawney ببینین. There were ships of all shapes, sizes and nationalities all along the quays. ئەڵێ هەموو جۆرە کەشتێکی لێبوو بە هەموو شێوەیەک بە هەموو قەبارێکی هەموو نەتەوەیەک all along the quays. هەمویان بە تەنیشتی سەکۆی وەستانی کەشتیەکان ڕایگیرا بوون. Sailors were singing their work. دەریاوانەکان لە کاتی کارکردنیانە گۆرانیانەوت some below and others high up in the rigging. هەنێکیان لە خوارەوە و هەنێکشان لەسەرەوە لە بەرزیەکە خەریکی ئامادەکردنی پەت و گوری سەغان بوو. Then suddenly دواتر in front of a large inn لە بەردەمی یانەیەکی گەورەیە I saw Squire Trelawney بینی dressed like a smart sea officer. وەکو دەریاوانێکی زۆر زیرەک خۆی گۆڕی بوو. Hey you are! هاواری کرد. He cried. Hey you are! هاواری کرد. ئەوە تۆی and the doctor came last night from London. دکتۆری شەوی ڕابردوو لە
لەندەنەوە هات. Bravo هەر بژین. The ship's crew is complete. دەستەی کەشتێکە تەواون. We sail tomorrow. سبەینێ دەست بە گشتەکەمانەکەین. At the Spyglass Inn. لە یانەی Spyglass. After breakfast, دوای بەرایانی, the squire asked me to take a note to Long John Silver. Squire داوای لێکردم نامەیەک بنێرم بۆ Long John Silver. He told me to go to the Spyglass. پێی وتم بچم بۆ Spyglass, an inn at the other end of the docks. کە یانەیەکە لەوبەری کەیانەیەکە لەوبەری کۆتایی شوێنی بارکردن و داگرتنەوەکەیە. یانەیەکە لەوبەری کۆتایی شوێنی بارکردن و داگرتنەکەیە. I went gladly because I was pleased to be able to see the busy port. بە خۆشحاڵیەوە ڕۆشتم چونکە زۆرم پێخۆش بوو بتوانم ئەو بەندەرە قەرەباڵغە بینم. All the ships again. And all the ships again. هەروەها دووبار هەموو کەشتەکانیش بینمەوە. The inn was full of loud sailors. یانەکە پڕ بوو لە یانەکە پڕ بوو لە کۆمەڵێک دەریاوان کە بە دەنگی بەرز هاواریان نەکرد. And I was almost too frightened to go inside. خەریک بوو لەوا ترسام بچمە ژوورەوە. As I was waiting at the door, کاتێک لەبەر دەرگاکە چاوەڕێم کرد بوو, I saw a man as he came out of a side room. پیاوێکم بینی کاتێک لە ژوورێکی پەناوە هاتە دەرەوە. And I thought he must be Long John Silver. منیش پێم وا بوو کە بە دڵنیاییەوە ئەمە Long John Silverە. His left leg was cut off near the top. قاچێکی بەنزیکەی لە بنا بڕابوو. And under his left shoulder he carried a crutch. لەژێر قۆڵی چەپیشیا داچەقێکی پێبوو. On which he moved about easily. کە بە هۆیەوە زۆر ئاسانی ئەجوڵا و ئەڕۆیشت. He was very tall and strong. باڵای زۆر بەرز بوو بەهێزیش بوو. With an intelligent face. ڕوخسارێکی زیرک و ژگیرانەی هەبوو. And he was serving the people at the tables with a smile. بە بزەیەکەوە خزمەتی ئەو کەسانەیە کرد کە لەسەر مێزەکان بوون. From the very first time I had read about Long John Silver in Trelawney's letter, هەر لێک کەم جارەوە کە لە نامەکەی ترێلەونیا لەبارەی Long John Silver خوێندبوومەوە, I had been frightened that ترسابووم لەوەی کە he might be the one-legged sailor کە ڕەنگە ئەو دەریاوانەیە قاچە بێت that the captain had told me about کە Captain Flint بورن کە Captain Billy Bones بۆی باس کرد بووم. But one look at this man was enough. بەڵام سیرکردنەکەم پیاوە بەس بوو. I had seen the captain. Captain بینی بوو. Black dog بوو. And the blind man Pooh. پیاوە نابیناکە پوو ئەویشم بینی بوو. And I thought I knew what a pirate was like. پێشم وا بوو ئەمزانی چەتەیەک چۆن بوو. Very different from this clean and pleasant innkeeper. زۆر جیاواز بوو لەم خاوەنیانە ڕووخۆش و پاڵکو خاوێنە. I walked closer to him. زیاتر لێ چوومە پێشەوە. Held out the note. نامەکەم بۆ ڕاگرت و and said وتم. Mr. Silver, sir? جەنابتان بەڕێ سیلڤەرن؟ Yes, my boy. بەڵێ کوڕی خۆم. And who are you? ئەی تۆ کێی؟ He answered. ئەمە وەڵامی ئەو پیاوە بوو. I gave him the note. تێبینیەکەم دایە دەست. Oh, he said وتی. Aha, quite loudly, seeming surprised. ئەمەی زۆر بەدەنگی بەرزوت وا دیار بوو سەرسام بوو بە یاسەری سوورما بوو بێت.
You are the new cabin boy. تۆ شاگردی چێشتخانە شاگردە نوێیەکەی چێشتخانەکەیت. تۆ شاگردە نوێیەکەی چێشتخانەکەی. I am very pleased to meet you. زۆر خۆشحاڵم بەناسینت. Just then I noticed one of the men sitting on the other side of the room. دروست لەو کاتەیە سەرنجێکی لە پیاوەکانم ما کە لە لایەکی تری ژوورەکەەوە دانیشت بوو. As he suddenly stood up لە پڕاستایە سەر پێ و walked to the door بەرەولای دەرگاکەوە ڕۆیشت. I recognized him at once. یەکسەر ناسیمەوە. Hey! I shouted. هاوارم کرد. Hey! Stop him! بیوەستێنن. It's Black Dog. ئەو Black Dogە. He is one of the pirates. یەکێک لە چەتەکانی دەریا. Cried Silver. Silver هاواری کرد. I don't care who he is. گرنگ نییە بەلامەوە. ئەو کێیە. But he hasn't paid for his drinks. بەڵام پارەی خواردنەوەکانی نەیاوە. Harry ran and catch him. Harry ڕاکەوە بیگرە. A man near the door jumped up. پیاوێک لە نزیکی دەرگاکە بە خێرایی هەسایە سەر پێ و and ran out of the inn after him. لایەنەکە بەڕاکردن ڕایکردە دەرەوە و بە دوایە ڕۆشت. Who did you say he was? وتت کێ بوو؟ A pirate? چەتەی دەریا؟ In my inn? لایەنەکەی منە؟ I can't believe it. ناتوانم باوەڕ بە شتیا بکەم. شتیوان ناچێت عاقڵم و سێت سیلڤەر ئەمەیوت. Who was now very excited. ئێستا زۆر بە پەرۆش و بە جۆش و خرۆش بوو. Morgan! He called to a man sitting in the bar. بانگی پیاوی کرد کە لە بارەکە دانیشت بوو. You were drinking with him. تۆ لەگەڵەوە خەریکی خواردنەوە بوویت. You have never seen him before, have you? تۆ پێشتر هەرگیز ئەو پیاوە نەدیوە. بینیوتە؟ You didn't know his name, did you? ناوی نازانی ئەتزانی؟ I had become worried when I found Black Dog at the spyglass. کاتێک Black Dogم لە spyglass بینیەوە نیگەران بووم. And I watched the cook carefully. بەوریایەوە سەیری چێشتدێنەرەکەمە کرد. But he was too ready. بەڵام ئەویش زۆر ئامادە بوو. And too clever for me. لە چاو منە زۆر زیرەک و دووریا بوو. He laughed and joked with me. لەگەڵما پێیەکە نیم گاڵتەی لەگەڵە کردم. And said that I was a clever boy. وتیشی کە من کوڕێکی زیرەکم. By the time Harry had come back empty-handed, ئەو کاتەی هاری بەدەستی بەتاڵ گەڕابووە and had been shouted at loudly by Silver, سیلڤەریش بەدەنگی بەرز هاواری کرد بە سەریا. I felt sure that Silver was an honest man. هەستم کرد کە سیلڤەر پیاوێکی ڕاستگۆ بوو. A little while later, ماوەیەکی کەم دواتر, he took me back to see Trelawney. بردمیەوە تاوەکو Trelawney ببینم. And we walked by the quays together. بە تەنیشتی سەکۆکانی قەراغی دەریاکەیە بە پێ ڕۆشتین. He was very interesting. پیاوێکی زۆر سەرنجڕاکێش بوو. And told me all about the different ships that we passed. بەلای هەموو کشتانی کە بەلایە ناتەیە پەڕین باسی هەموو کشتە جیاوازانی بۆ کردم کە بەلایە ناڕۆشتین. Their rig, گوریسەکانیان, their weight, کێشیان, وەزنیان, their nationality, هیچ نەتەوەیەک بوون, and where they would sail, هەروەها شوێنشی کە بۆیە چوون. Long John excitedly told the squire and the doctor the whole story. Long John سیلڤەر بە پەرۆشەوە تەواوی چیرۆکەی بۆ سکوایە و دکتۆری گێڕایەوە. The two gentlemen, ئەو دوو پیاو ماقوڵ و پیاو بەڕێزە, said it was a shame that Black Dog had escaped. وتیان کە مای شەرم بۆ کە Black Dog هەڵهاتووە. But we all agreed that, بەڵام هەمومان هاوڕابوون لەسەر ئەوەی nothing could be done, کە هیچ شتێک ناکرا, هیچمان لەدەست ناهات. As Long John left, کاتێک Long John Silver ڕۆیشت, the two gentlemen thanked him for his trouble. کە هەردووکیان سوپاسیان کرد کە عەزەتی کێشاوە.
Everyone on board by 4 this afternoon, shouted the squire after him. ئەڵێ کاتێک سکوایە ڕایکردە دەرەوە لۆنگ جۆن سیلڤەر چووە دەرەوە سکوایە هاواری کرد ساعت 4 دوانی ڕۆی هەمووتان لەسەر کەشتێکە بن. What a wonderful man! چ پیاوێکی سەرنجڕاکێشە. said the squire and then turned to me. سکوایە مەوت و دواتر ڕووی تێکردم. Now come with us, Hawkins. ئێستا هۆکینز وەرە لەگەڵمان. And we will see the ship. جا کەشتەکە ئابینین. Captain Smollett. As we climbed aboard the Hispaniola, we were met by the new ship's mate. کاتێک سەرکەوتینە سەر کەشتی هیسپانیۆلا هاوڕێیەکی نوێی سەرکەشتەکەمان بینی. Mr. Arrow کە Mr. Arrow بوو. Mr. Arrow, a brown old sailor with earrings in his ears. بەڕێز ئارۆ کە دەریاوانێکی پیری ئەسمەر بوو گوارەی لەگوێیا بوو. He and the squire were very friendly. ئەو سکوایە زۆر ڕویان خۆش بووە. But I soon noticed that things were not the same between the squire and the captain. بەڵام بەم دەکەوت پەیوەندیەکەی نێوان سکوایە و کاپتن بە هەمان شێوە نەبووەتە. سکوایە ڕووی لەگەڵ کاپتن سمۆڵێتە بە هەمان شێوە خۆش نەبوو. Captain Smollett seemed angry with everything on board. وا دیار بوو کاپتن سمۆڵێت لە هەموو شتێکی سەر کەشتێکە تووڕە بوو. And wasted no time in coming to the cabin to tell the squire. هیچیش کاتی بە فیڕۆنیا و خێرا یەکسەر هات بوو مەتبەخەکە تاوەکو بە سکوایە بڵێ. Sir, I don't like this voyage. I don't like the man. قوربان من حەزم لەم گەشتە نییە. ئەم پیاوانەم بەدڵ نییە. And I don't like my officer. ئۆفیسەر و سەرپەرشارەکەی خۆم بەدڵ نییە. مەبەستی Mr. Arrow. That's short and sweet, said the captain. بە کورتی بە پوختی. ئەمە قسەی دڵی منە. Perhaps, sir, ڕەنگە وا بێ بەڕێز. You don't like the ship. تۆ کەشتێکت بەدڵ نییە؟ asked the squire, who was clearly angry. سکوایە پرسیارەی کرد کە بە ڕوونی پێوەی دیار بوو تووڕێ. That I can't say, since I haven't seen her try it. Captain لە وەڵاماوتی من ناتوانم بوا بڵێم لەبەرەوەی هێشتا کەشتێکم نەبینیوە و تاقیم نەکردێتەوە. Replied the captain. ئەمە وەڵامی کاپتن سمۆڵێت بوو. She seems a good ship. لە کەشتێکی باشە چێت. But I can't say anymore. بەڵام ناتوانم هیچی تر بڵێم. At this moment, Dr. Livesey spoke. لەم کاتەیە دکتۆر لیڤسی قسەی کرد. Wait a minute, he said. دی دقەیەک چاوەڕێ بکەن. دقەیەک بۆستن. That isn't at all helpful. ئەم بە هیچ شێوەیەک یارمەتی دەرمان نییە. I would like to hear an explanation of what the captain has said. ئەمەوێ جملەیەک تۆز ڕوونکردنەوە بێ سەبارەت بەوەی کە کاپتن وتی. یعنی ئەمەوێ تۆزێکترم بۆ ڕوونکاتەوە بۆچی ئەم گەشتەی بەدڵ نییە. You say like this voyage. تۆ ئەڵێی کە ئەم گەشتە بەدڵ نییە. Now why? ئێستا پێیان بڵێ بۆچی. I took this job under what we call sealed orders. ئەڵێ من لە ژێر شتێکە بیشێم وەرگرتووە بە گوێرەی شتێکە بیشێم وەرگرتووە کە پێی وترێ فەرمانی وەرکراو. That is, I agreed to sail the ship without first knowing where we were going. کە من ڕازی بووم ئەم کەشتیە لە دەریای لێ بخوپڕم بێ ئەوەی سەرەتا بزانم بۆ کوێ ژوین. Said the captain. ئەمە قسەی کاپتنەکە بوو. But now I find that کەچی ئێستا سەیرەکەم all the crew know more than I do. هەموو ئەندامانی دەستەی بەڕێوەبردنی کەشتیەکە لەم زیاتر شتە زانن. Next دووەم. Continued the captain. کاپتن بەردەوام بوو لە ڕوونکردنەوەکەی. I hear from my own crew. لە دەستەی ناو کەشتیەکەی خۆمەوە ئەبیستم that we are going to find treasure. کە ئێمە ئەچین بۆ گەنجینەیەک دۆزینەوە. Treasure is dangerous. گەنجینە مەترسیدارە. And I don't like treasure voyages. منش حەزم لە گەشتی دەریایی نییە بۆ گەنجینە. Especially when they are secret. بە تایبەتی لەو کاتانەیە کە نهێنین. I understand what you are saying. تێگە مەڵێکی. And I must say. دەبێت بڵێم. It's true enough. تەواو ڕاستە. Replied Dr. Livesey. ئەمەش وەڵامی دکتۆر لیڤسی بوو. You say you don't like the crew.
تۆڵەی کە تاقمی بەڕێوەبردنی کەشتەکە بەدڵ نییە. Are they not good sailors? ئایا دەریاوانی باش نین؟ I don't like them, sir, replied Captain Smollett. Captain Smollett لە وەڵامەوتی من ئەوانم بەدڵ نییە. And I wasn't able to choose them myself. نیش نەمەتوانی بەدەستی خۆم هەڵیان بژێرم. And you don't like Mr. Arrow? Continued the doctor. دکتۆر لیڤسی لە قسەکانی بەردەوام بووتی بەڕێز ئارۆشت بەدڵ نییە؟ I don't say. بەدڵم نییە قوربان. I believe he is a good sailor. پێم وایە دەریاوانێکی باشە. But he is too friendly with the crew to be a good officer. بەڵام زۆر ڕوویخۆشە لەگەڵ ئەندامانی دەریاوانیەکە بۆیە نابێ بە سەرپەرشتیارێکی باش. Well, Captain, said Dr. Livesey. Dr. Livesey وتی باشە Captain, then tell us what you want. ئێستا پێمان بڵێ چی دەوێت. There are two things, said the Captain. Captain دی دووشت. First, the gunpowder, باروتی چەکەکان, and weapons should be put under the cabin near the stern of the ship. یەکەم باروتی چەکەکان و چەکەکان ئەبێت بخرێنە ژێر مەطبەخەکەوە ژێر کابینەکەوە کە لە کۆتایی کەشتێکایە کە لە بەشی دوای کەشتێکایە. And not where they are now. نەک لەو شوێنەی ئێستا لین. And second, دووەمیش, the crew you have brought with you should sleep at the back near the cabin as well. دەستەکەش ئەبێت لە بەشی دواوە لە نزیکی شوێنی چێژلێنانەکە بخەون. And there has been too much talk already. پێشوەختەش زۆر قسەکراوە. تا ئێستا زۆرمان وتووە. Agreed the doctor. دکتۆر هاوڕابوو لە غەڵاتی زۆر زۆریش. It is said that you have a map of an island, said Captain Smollett. Captain Smollett وتی ئەگوترێت کە نەخشەی دوورگەیەکتان پێیە. That there are crosses on it to show where the treasure is. چەند زەبێکی لەسەرە تاوەکو شوێنی گەنجینەکە پیشان بات. That the island lies. کە دوورگەکە کەوێتە. And then he gave the exact latitude and longitude. دواتر ئەو هێڵە درێژی و هێڵە پانیانەی بە دروستی پێوتین کە دوورگەکەی لێبوو. I never told anyone that, cried the squire. Squire هاواری کرد هەرگیز ئەوم بە کەس نەوتووە. The crew know it, said the captain. وتی دەستەی بەڕێوەبردنی کەشتێکە وازان. Livesey, that must have been you or Hawkins, cried the squire. Squire هاواری کرد Livesey, یان تۆن یا جیم هۆکینسە. Replied the doctor. دکتۆر لە وەڵاماوتی It doesn't matter who it was. گرنگ نەکێ بوو. Well, continued the captain. Captain بەردەوام بوو لە قسە. Well, زۆر باشە. I don't know who has this map. نازانم کێم نەخشەی پێیە. But it must be kept secret, even from me and Mr. Arrow. تەنانەت لە من و لە بەڕێز ئارۆیش ئەوێ بشاردرێتەوە. واتە ئەبێ نهێنی بێ. I see, said the doctor. دکتۆر تیتیەکەم. You want us to keep this matter secret. ئەتەوێ ئەم بابەتە بنهێنی بڵێ بهێڵینەوە. And to make a garrison of the stern part of the ship. هەروەها بەشی دوای کەشتێکەش وەکو قەڵایەک لێ بکەین. With my friends' own people. لەگەڵ هاوڕێکانی خۆمە. And provided with all the arms and powder on board. کە هەموو چەک و باروت و تەقەمەنێکیان پێیە. You fear mutiny. تۆ لە یاخیبوون و هەڵگەڕانەوە ترسیت. I didn't say that, said Captain Smollett. Captain Smollett وتی من وام نەوتووە. I believe Mr. Arrow is an honest man. باوەڕم وایە کە بەڕێز ئارۆ پیاوێکی ڕاستگۆیە. And some of the others too. هەنێ لەوانەی تریش. But it is my job to make sure that the ship. بەڵام ئیشی منەوەیە کە دڵنیا بمەوە لەوەی کەشتیەکە and every man on it هەموو ئەوانەشی لەسەرن is safe. سەلامەتن. یعنی ئەمەوێت دڵنیا بمەوە کە کەشتیەکە و هەموو ئەوانەی لەسەرین سەلامەتن. All I am asking you to do is to take every care. هەموو ئەوەی داواتان لێ یەکەمەوەیە گرنگی بە هەموو شتێک بن or let me leave the ship. یان ڕێگەم بن کەشتەکە بەجێ بەڵم. And that's all. هەرەوەن. دکتۆر و سکوایە بە پێشنیارەکانی کاپتن سمۆڵێت ڕازی بوون
and then the captain left the cabin. دواتر Captain Smollett چێشخانەکەی بەجێهێشت و Trelawney, the doctor then said. دکتۆر دواتر گوتی Trelawney, I'm surprised, سەرم سوورماوە, but you have managed to get two honest men on board with you. بەڵام تۆ توانیتە دوو پیاوی ڕازگۆ لەسەر ئەم کەشتیە لەگەڵت بن. That man and John Silver. ئەو پیاوە و جۆن سیلڤەر. خوێندکارانی بەڕێز، ئەمە کۆتایی ئیپسۆدی سێیەم بوو. ئێستاش با بچینە سەر Jim was pleased to take بۆشایی to in the city of Bristol. جیم خۆشحاڵ بوو کە چی ببات بۆ کوێ لە شاری بریستڵ. ئەم پرسیارە ساڵ 2010 خولیغە ماتۆتەوە. A. دکتۆر لەویسیس نوت بۆ جۆن سیلڤەر. B. Some cheese Bengan. C. The black spot Captain Bill. C. Trelawney's note The cook. وەڵامی ڕاست D. Trelawney's note The cook. نامەکەی Trelawney بۆ چێژدێنەرەکە. The squire bought a sheep. Squire کەشتێکی کڕی 2019. A. To find Flint's treasure بۆ دۆزینەوەی گەنجینەکەی Flint. B. To go on a voyage with Silver بۆی لەگەڵ Long John Silver بچێم گۆشتێکی دەریایی. C. To go on a voyage with Dr. Livesey and his men بۆی لەگەڵ دکتۆر لیڤسی پیاوەکانیە بچێت بۆ گەشتێک. None of them. هیچیان. وەڵامی ڕاست A. To find Flint's treasure. وەڵامی ڕاست بۆ دۆزینەوەی گەنجینەکەی Captain Flint بوو. C. During the period before the Hispaniola was prepared لەو ماوەی پێش ئەوەی کەشتی هیسپانیۆلا ئامادە بکرێت Jim and Squire were in Bristol. Jim و Squire لە بریستڵ بوون. Dr. Livesey and the Squire had been called away to London. Dr. Livesey و Squire بانکرابوون بۆ لندن. Jim was at the hall with all Tom Redruth. Jim لە هۆڵ بوو لەگەڵ all Tom Redruth. The Silver and his men were inside the stockade. Silver و پیاوەکان لەناو سەنگەرەکەیە بوون. وەڵامی ڕاست C. Jim was at the hall with all Tom Redruth. پرسیاری جوارە. When the Squire went to Bristol, کاتێک Squire چووە Bristol, Dr. Livesey had been called away to بۆشایی and Jim بۆشایی. London stayed at the Admiral Benbow Inn. اختیاری ئەیە. ئەڵێ دکتۆر لەویسی بانکراوە بۆ لەندەن و جیمیش لە ئادمیرال بینبۆ مابووە. ئەمە هەڵەیە چکە لە ئادمیرال بینبۆ نەبوو. دوو دکتۆر لەویسی بانکراوە بۆ بریستڵ و جیمیش لەگەڵ دایکە لە هۆڵ مابوونەوە. ئەمەش هەڵەیە. سێ جیم دکتۆر لەویسی بانکراوە بۆ لەندەن و جیمیش لەگەڵ تۆم ڕێدڕۆت لە هۆڵما بووە. ئەمە وەڵام ڕاستەکەی. 5. The Squire asked بۆشایی to send a sheep if they didn't come back in August. Squire داوای لە کێ کرد ئەگەر لە کۆتایی مانگی هێشتا نەگەڕانەوە ئەوە کەشتێک ئامە بنێرێت. Blandly. Friend blandly. پرسیاری شەشەم. Blandly found بۆشایی and also was asked by the Squire to بۆشایی to look for them later. Blandly بۆی دەرکەوت و هەروەها Squire داوای لێ کرد کە to look for them later کە دواتر بۆیان بگەڕێت. Found چی؟ The cook چێژدەرەکەیان بمدۆزێتەوە دوایی نامەیەک بۆ Squire بنێرێت یان پاکەتێک کە لە پەڕۆوە پێچراوە و دواتر کەشتیقە بدۆزێتەوە. C. Captain Smollett و دواتر خاڵە ڕشقە بنێرێ بۆ بیڵ یان داوای لێ کرد Blandly Captain Smolletتی دۆزیەوە و دواتر چیان بکات کەشتێکیان بۆ بنێرێت. 7. Blandly helped the Squire. 2. Blandly یارمەتی سکواییە بۆ ئەوەی چی بکات. Find the crew, find the cook, get the Hispaniola and Captain Smollett. یارمەتی ئەوەیە کە کەشتی ئیسپانیۆلا بکڕێت و کاپتن سمۆڵێتیشی بۆ دۆزیەوە.
بۆ شای didn't say that he didn't like the ship because کێ وتی حەزی لە کەشتیەکە نەبووە لەبەر چی the captain of Hispaniola he hadn't seen her tried کاپتنی هیسپانیۆلا بوو واتە کاپتن سمۆڵێت لەبەرەوەی کەشتێکی نەبینی بوو تاقی نەکرد بوو no the spyglass was the name of spyglass ناوی چی بوو a hill in the treasure island گردێک لە دوورگەی گەنجینە جۆن سیلڤەرس یانەکەی جۆن سیلڤەر هیچیان هەردووکیان وەڵامی ڕاست هەردووکیان دەیەم جیم saw black dog for the second time جیم بۆ دووەم جار لەکوێ هینی دۆزیەوە بلاک دۆگی بینیەوە in the spyglass in لەیانەی spyglass یازدەیەم جیم had seen black dog in جیم لەکوێ بلاک دۆگی بینی B Bristol City لە شاری بریستڵ دوازدە Captain Smollett didn't like the voyage Captain Smollett گەشتەکەی بەدڵ نەبوو چونکە بۆچی Captain Smollett گەشتەکەی بەدڵ نەبوو لەبەر ئەوەی D it was secretly planned لەبەرەوەی بە شێوەیەکی نهێنی بەرنامەی بۆ دانرابوو ئەمەش دوازدە پرسیاری وزاری بوو بۆ هیوای سوودی لێ ببین و سەرکەوتوو بن